پزیشکەکان لەبارەی هاوسەنگ ڕاگرتنی جەستەی مرۆڤەوە و ڕوونکردنەوەیان هەیە و لەبارەی باڵادەستی خواوە بەسەر بەدیێنراوەکانیەوە دەڵێن ئەگەر گەروی مرۆڤ کەمێک فراوانتر بووایە لەوەی کە هەیەتی ئەوا ئەو کەسە دەنگی نەدەما خۆ ئەگەر کەمێک تەسکتر بووایە ئەوا هەناسەدانی بەزەحمەت و ناڕەحەت دەبوو جایان هەناسەدان ئاسان دەبوو بەڵام دەنگ نەدەما یان دەنگ دەبوو هەناسەدان ناڕەحەت دەبوو ئەگەر لیکی ناودەم تۆزێک شیرینتر بووایە ناودەممان دەبووە کونەمێش و هێلانەی مێرولە و بێزار دەبووین بە مێش و مەگەز خۆ ئەگەر شیرینی لەوەی ئێستا کەمتر بووایە ناودەممان هەموو کات تفت و تاڵ دەبوو دیسان ژیانمان بۆ نەدەکرا ئەگەر هەستی بینینی مرۆڤ کەمێک بەهێزتر بووایە لەوەی کە هەیەتی ئەوا ژیان دەبوو بە ژان و مردن خۆ ئەگەر تەماشای پەرداخاوێکمان کردبا ئێستا کەوا بە جوان و سافی دەیبینین ئەوا هەزاران ڤایرۆس و بوونەوەری بچووکمان تێدا دەبینی ئێستا کە نایان بینین ئەو کات نەمان دەتوانی ئاو بخۆینەوە و لە تینوان دەخنکاین ئەگەر فرمێسک کەمێک سوێرتر بووایە هەرچی ملوولە خوێنی چاوەکان هەبوو دەسووتاوە و هەموو کات چاومان سوور دیار دەبوو وەک کەسی هارمان لێدەهات خۆ ئەگەر سوێرەکەی کەمتر بووایە ئەوا چاوی پاک نەدەکردەوە و سوودی نەدەبوو ئەگەر هەستی بیستنی مرۆڤ بەهێزتر بووایە لەوەی کە هەیەتی ئەوا نەیدەتوانی هەر بشخەوێت هەرچی دەنگ هەبوو دەیبیست و لەبەر ناڵە و گرمەگرمی گەدە و هاتوچوی خوێن و ترپەی دڵ و ئەوانی تر هەموویان وەک کارگەیەکی گەورەیان لێدەهات و ژیانیان لێدەشێوان ئەگەر هەستی دەستلێدان و هەستەوەری مرۆڤ زیاتر بووایە لەوەی کە هەیەتی ئەوا هەستی بە هەموو شەپۆل و بارگە کارەبایەکانی دەوروپشتی خۆی دەکرد کە لە هەوادا بڵاون و ژیانیان لێتێک دەدا بەڵگەی توانا و دەسەڵاتی خوای گەورە لە خودی خۆماندا هەیە بۆ ئەو گەورەی و دەسەڵاتی خوایە نابینین پاک و بێگردی و دەسەڵات تەنها بۆ و خوایە کە هەموو شتێکی بە ئەندازە و ڕێک و جوانی دروست کردووە هەموو کات لە دڵەوە بڵێ سبحان الله وبحمده